Silav û rêz temaşevanên hêja ji kanala YouTubeê ya Kovara Zerama ji we hemûyan re merheba. Em îro dîsa bi bernameyeke din li ser kanala YouTubeê ya Kovara Zerama li hemberî we ne, li beramberî we ne. Kovara Zarama bi kanala xwe ya YouTubeê ev demeke bi taybetî di warê meseleya netewperweriyê de têkiliya netewperweriyê û mijarên din hewl dide bernameyan amade bike û pêşkêşî we bike. Îro jî em bi mîvanekî din ku pisporê vê qadê ye li beramberî we ne. Îro mîvanê me kek Sîrwan Rênas Sîrwan e. Kek Rênas tu bi xêr hatî. Merheba kake Mistefa gelek spas. Spas xweş. Kek Sîrwan Rênas ji Rojhilatê Kurdistanê ye. Ji bajarê Serdeştê ye. Niha li Zanînkoya Pensîlvanya ya Amerîkayê di warê teoriya siyasetê de û felsefeya siyasetê de û zanistiya siyasetê siyasetê de doktoraya xwe dike. Bi taybetî li ser meseleya netewperweriyê, lîberalîzmê û welat welatperweriyê yanî axperweriyê, mesela axê û mesela serxwebûnê û ciyawazbûnê ser va meseleyên bi vî awî di warê felsefeya siyasetê û teorî û zanistiya siyasetê de ser mijarên bi vî awayî disekinin. Yanî bi kurtasî ji bo neteweyek ji bo neteweyeke modern tiştên ku pêwîst in û sereke in çi bin? Wek em bêjin wek me got yanî nasname, ax û em bêjin netewperwerî bi taybetî li ser va meselana radiweste. Bawer dikim li ser meseleya sînor jî dixebite. Lê em ê niha ev hemû tiştane ji wî guhdar bikin. Kek Sîrwan dubare merheba tu xêr xweşî hatî bernameya me. Gelek spas kak Mistefa silav ji temaşevan û guhdarên hêja. Belê. Kek Sîrwan ji kerma xwe dikare wa biçekî behsa xwe bike yanî tu tu warê jiyana xwe de û warê perwerdeya xwe de û mijarên perwerdeyî û akademîkê tu ser disekine. Bi rastî bi kurtasî me behs kir ama temaşevanên me piçekî ji te guhdar bike bawer me wê hîn baştir û hîn rasttir bibe yani. من ناو سیروان ڕێناسە و خەڵکی ئەرێ لە بەشی ڕۆژهەڵاتی کوردستان کوردستان هەمی یەکە بەڕاستی خەڵکی کوردستانێمە و ji bajarê Serdeştê li gundê Bêtûş ku dikevête ser sinûrên saxteyên dewletên Êran û Iraqê û گەورەبوون و لەدایکبوونا من لەسەر سنوورێن ساختەیە بەردەوام پرسیار جمێشکی من ڕادوست کردووە لەمەر سنوور دەوڵەت و ئەمانە دەوڵەت چییە سنوور چییە زانی ینی کو کانتێکستێک کە ئەم من تێدە مەزن بووم ئەو دی و ئەو دی و سنوور یەک نەتەوەیە یەک زمانە یەک کولتورە یەک ناسنامەیە نەتەوەیە لێ هەم دەوڵەتەکان هەم هەموو جیهان بە تیۆریستیشەوە بەشێکی زۆری و فیلسوفێن سیاسی دەبێژن کو ئێران نەتەوەیەکە و عێراق نەتەوەیەکە و تورکیا نەتەوەیەکە من قەت ئەمە ناس نەکرد یانێ لەمە تێنەگەیشتم و ناس نەکرد ئەمە بووە پرسگرێکی فەلسەفی لە لە مێشکی مندا من کاتی خۆی کە چوومە زانکۆ ئەندازیاریە مکانیکم خوێندووە بۆ بەکالۆریسێ و دوای ئەمە ئەم پرسگرە لە ئەم پرسگەرە لە باری فکریەوە هەر لە مندا ما و ماستەرێ بوار خوێندنا خۆ گۆڕی بۆ ماستەر سیاستێ لە زانکۆی ئازادی تاران و دوای ماستەرێ تر هەر لە بواری سیاست لە زانست سیاسی لە زانکۆی Missouri State University کارم کرد لەوێ لەسەر self determination و ئەمانە زۆرتر و مەسەلەی territory ئێستاش لە زانکۆی پەنسیلڤانیا دکتۆرا لە بەشی political science تا ئێستا زۆرتریش بەشی political theory واتە تیۆری سیاسی بەردەوام دەکەم و حەزی سەرەکی من زۆرتر مەسەلەی ناسیۆنالیزم بە تایبەت ناسیۆنالیزمی لیبرال و پرسی تیۆری دێمۆکراسی democratic theory اینجا مافی دیاریکردنی چارەنووس سەربەخۆیی نەتەوەیی و تیۆری دادپەروەریە ئاخێ territorial justice اینجا territorial reconstruction چۆن بتوانین ئەم سنوورانە بگۆڕین و لەسەر جێگەی خۆیان دروستیان بکەینەوە لەسەر ئەمانە کارم کردەوە. و کار دەکەین. یعنی بەێ یعنی ئەو ji dayikbûna te ya li ser sînor bi rastî tiştekî wek em bêjin psîkanaltîk û psîkolojîk li ser jiyana te bandor kiriye û ku tu îro di warê zanistî de li ser meseleya sînor dixebite. Rast. Bi rastî yani diyar ku ev jî hêjayî nîqaşkirinê û hêjayî lêkolînê yani ew ban psîkolojiya an jî derûniya sînor yani bi rastî bawer me em Kurd piçekî ji vê jî mehrûm in ji vê jî bê parmanin yani ji ber ku em hîn jî ew girîngiya sînor nizanin ji ber ku aliyê wê yê derûnî yani sînor bawekî derûnî bi şêweyekî derûnî bi şêweyekî say say psîkanaltîk psîkolojîk yani bandorê li ser jiyana mirov li ser civakekî çi dike em wê jî baş nizanin. Mixabin ew jî di nav me de zêde nehatî nîqaşkirin, heta hîç nehatî nîqaşkirin. Lê diyar di bandorek wê ya zêde, karîgeriyek wê ya zêde li ser jiyana te çêbûye û tu ser niha ser vê mijarê jî beşek xebata te ye. Pir rast e û bo çûnê min eme zor giring e ku تیۆری کوردی و تیۆرێک بۆ کوردایەتی لە کۆنتێکستی ژینگەی خودی کوردستانی هەڵسێت یانێ زانست و معریفە و تیۆرێک کە بۆ کورد بوون و بۆ کوردایەتیە چێ دەبە لە کۆنتێکستی کوردستانەوە دروست ببێت چێ ببێ و اینجا لەگەڵ تیۆری تر بتوانێت ببێت دەگەڵ یەکتردا بکەوێتە بەرهەفدان و مناقشە تیۆرێک کە لە کۆنتێکستێکی تردا دروست بوون نتوانن وا بە ئاسانی ببنە تیۆرێکی ڕزگاری خوازانە زانی لەبەرەوەکو پێویستی بە فەلسفەیەک بۆ ڕزگاری و فەلسفەیەک بۆ liberation ی کوردستان هەیە بە باوەڕ من ji باوەڕی من گرنگە و لە کۆنتێکستی کوردستانە و لە ژینگەی کوردستانە بێتە چێکردن بەێ کەک سیروان نها di kovara Polîtiyayê de gotarek cenabê te hebû. Yani bawer dikim ew gotar min wisa min hewl da bi hûrgilî ez bixwînim yani. Ew fikra te ya teorî û fikra te ya di derbarê van mijarên babetên ku cenabê te behs kir yani. De wek xulaseyek yani wek em bêjin hatî berhevkirin, komkirin di wê ewê de yani. Tu ser van mijarana çi diaxifi? Navê gotara te jî qeyrana nasnameyê neteweyî li Bizûtneweyê Kurdistan de yani di nav tevgerên di tevgerên Kurdistanê de pirs pirs û kêşeya nasnameya neteweyî ye. Helbet em ê we ser vê pirsê lê gotara te bi nasnameyê bi danasîna nasnameyê dest pê dikin yani nasname çi ye? Bi rastî ez jî dixwazim ji wê pirsê dest pê bikim yani gelo nasname çi ye yani tiştekî xwezayî ye ku mirov gelek caran lê xwedî derdikeve. وتارێکی درێژە و کۆمەڵێک ئیدعا و claim و کۆمەڵێک argument و وەکو چوارچێوەیەکە گشتیە تێۆریە لێ تێۆری لە وتارێکدا خۆت دەزانی پێشکەش ناکرێت هەوڵم داوە بە گشتی ئەرێ کۆمەڵێک مەفهوم و تێز و ئیدعا لەوێدا باس بکەم سەبارەت بە ناسنامە ئەرێ بە ناسنامە دەست پێ دەکات ناوی وتارەکە قەیرانی ناسنامەی نەتەوەی لە بزوتنەوەی کوردستاندا یەکێک لە تێزەکان ئەمەیەک و تەڤگەرە ڕزگاریخوازیە کوردستانێ لە قەیراندایە ژە قەیراندا دەژی و لە باری ناسنامەیە نەکارێ بەرسڤ چەند پرسیار بەباشی بدا ئێمە چین ئێمە کێین ئەم کینە ئێمە چ دەخوازین دەمانهەوێت چی دەوێت یعنی ئامانجی دواڕۆژ و پاشەڕۆژی تەڤگەرا ڕزگاریخوازیە کوردستانە چییە و لێرەدا پرسیاری دروست دەبێت و کوردایەتی چییە بەڕاستی کە من لەم وتارەدا باسم نەکردووە و پرسیارە تر کە لە کۆتا پرسیارێکی تریش کە لە دواییدا باسی دەکەم باسی دۆخی بێدەوڵەتیە یعنی ئێمە لە چ دۆخێکدا دەژین و من لە دوایدا بەرسڤی ئەوە دەم ئێمە لە دۆخی بێدەوڵەتیدا دەژین statelessness condition ئەم وەڵامی ئەم چوار پرسیارە و ڕاوەستە نەکردن و تێنەفکرین لەم چوار پرسیارە پێم وایە پرسی ئێمەی بەرەو قەیرانی ناسنامە بردووە مەبەست لە ناسنامە چییە ناسنامە بە شێوەیەکی گشتی ئاماژەیە بە کۆمەڵێک کارکتێر و تایبەتمەندیە مرۆڤ ژە ئالیە تاکەکەسی و ئالیە بە کۆمەڵ ئەم کۆمەڵێک تایبەتمەندیەک و مرۆڤەکان لە یەکتر جیاواز دەکات یانێ من سیروانم ناوێ من سیروانە ناوێ من ئەحمد نییە ناوێ من هاوژین نییە. ئەم جیاوازیە زمانێ من کوردیە دەزانی ئەز سەر بە ڕەگەزێ جەندەریە پیاوم ئەز سەر بە چینێ کۆمەڵایەتیە مامناوەندیم ئەز خوێندکارم ئەز وەرزشێکی تایبەت دەکەم هەمووی ئەمانە تایبەتمەندی بە مرۆڤ دەدەن و دەبێتە ناسنامە و لێرەدا مرۆڤ دوو جۆر ناسنامە هەیە ناسنامەیەک ناسنامەی تاکە کەسیە ناسنامەیە خۆکەسی و خۆکەسیە ناسنامەیەکی تر یعنی individual identity ناسنامەیەکی تر ناسنامەیەکی بە کۆمەڵە collective identity ئەم ناسنامە بە کۆمەڵە خۆی جۆری جیاوازی هەیە یانێ دەتوانێت چینێکی کۆمەڵایەتی بێ دەتوانێت جێندەر بێ دەتوانێت گروپێکی وەرزشی بێ و دەتوانێت نەتەوە بێ ناسنامە لەمە پێک دێ بە شێوەیەکی گشتی کاتێک باز لە ئەم کۆمەڵە تایبەتمەندیانە دەکرێت ئەمە پڕ گرنگێکە من لەوێدا ئاماژەم پێداوە ئەمەیەکە کاتێک باز لە ناسنامە دەکرێت باز لە کۆمەڵێک تایبەتمەندی هاوبەش دەکرێت لە بەرامبەر گروپەکانی تردا ئەمە زۆر گرنگە بەو مانایە نییە کە بۆ نمونە گروپێک هەیە گروپی ژنان گروپێک هەیە گروپی پیاوان هەموو ژنان وەک یەک ناچن هەموو پیاوانیش وەک یەک ناچن لێ لە بەرامبەر یەکتردا کاتێک ژن و پیاو بە یەکەوە لە هەمبەر هەفدا پێک بگرین ژنبوون دیار دەکەوێت پیاوبوونیش دیار دەکەوێت ئەمە کۆنسپتێکە کە ڤیتگنشتاین لە لە توێژینەوە فەلسەفیەکاندا باسی دەکات ئەویش family resemblance ە یانی دەڵێ وەکو چۆن بنەماڵەیەک مالباتێک چەند ئەندامێ ئەم مالباتە هەیە ئەندامێ ئەم مالباتە هەمی وەکێک ناچن دەزانی هەمووی وەکێک ناچن لێ ئەگەر تمشا دەکەین کۆمەڵک تایبەتمەندی هەیە کە لەم تایبەتمەندیانەدا ئەگەر پێکی دەگرین لەگەڵ ماڵباتێکی تر ئەم تایبەتمەندیە دەبێتە ناسنامە و من بەم شێوەیە باسم لە ناسنامە کردەوە بەگشتی بەێ یعنی بەگشتی ئەو تایبەتمەندی و کارکتەرێن کو مرۆڤ دخۆدە دەحوینە و مرۆڤ ئانژی کۆمێکی ji مرۆڤێکی din ئانژی ji کۆمەکە din جودا جیاواز دەگرێ ئەو دەبێ ناسنامەیە مرۆڤ دەبێتە ناسنامەیە مرۆڤ و هاوبەشبوون لە ینی هاوبەشین لە جیاوازیدا بەێ یعنی دو دو لایە ناسنامەیە یەک جیاوازی یەک هەوبەشیە بەڵێ یعنی جیاوازی ئەوە کو تە ji kesên ne ji te ji te cuda cuda digirin ew karakter û taybetmendiyên ji kesên din an jî ji komelên ji kome komên din cuda digire û aliyekî wê hevbeş heye ku te bi hin kesên ku xwediyê heman nasnameyê re dike yek par tîne kom dike tîne cem hev dike li derdor yani dor em bêjin li derdora we taybetmendiyan kom dike û we dike xwediyê wê nasnameyê. Yani yek aliyekî hevbaşeyî û aliyekî ciyawazeyî. Niha di vir de kek belê. تۆ باسی تێگەیە خۆزایی کرد خۆزایی مەبەستت natural بوو وایە یا بەلێ بەلێ natural بەلێ ئەرێ ئەمە ئەمە جێگەی مناقشەیەکی زۆرە بەڕاستی لە تیۆریدا سەبارەت بە ناسنامە ئەوەکو مەبەست لە خۆزایی چییە و مەبەست لە natural چییە بەڕاستی ئەگەر مەبەست ئەوە بێ کو ناسنامە شتێکە کو گۆڕانی بەسەردانایە نا من باوەڕم بەمە نییە ناسنامە خۆی گۆڕانی بەسەردا دێ ئەمە شتێکی سروشتیە یعنی شتێکی خۆزاییە خودی گۆڕان خۆی خۆزاییە یانێ ئەمە بۆ ناسنامەیە کوردیش هەروەسایە ینی ئەم ناسنامەیەک هەیە ئەم ناسنامەیە بە پێی کات لە مێژوودا گۆڕانکاری بەسەردا دێ بەڵام شتێکە گرنگە ئەمەیەکە یەک چەندەی پێدەچێت تا گۆڕانکاریەک چێ ببێت لە ناسنامەیەکدا بۆ نمونە ناسنامەی پیاوبوون وا بە ئاسان گۆڕانکاری بەسەردا نایە دەزانی یعنی لە درێژای یعنی جۆری ناسنامەکان جیاوازە ناسنامەی نەتەوەیش لەم ناسنامانەیە کە بە درێژایی مێژوو گۆڕانکاری دەنێو خۆیدا چێ دەبێ لێ چوارچێوە فۆرمەکەی دەمێنێتەوەی ئەم نەتەوەیە ئەمە باسێکی پڕ گرنگە لە مەسلەی identity و time دا ئێمە چۆن ناسنامە لە درێژایی کاتدا دەتوانین تێبگەین بە تایبەت ناسنامەی نەتەوەیی یەکێک لەم هۆکارانە کە ناسنامەی نەتەوەیی بە درێژایی مێژوو کەمتر تووشی گۆڕان دەبێت یا ئەگەر تووشی گۆڕان دەبێت چوارچێوەکەی ڕادەگرێت واتە کوردی 100 ساڵ لەوە پێش لەگەڵ کوردی ئێستا جیاوازە کوردی 500 ساڵ لەوە پێشی لەگەڵ 100 ساڵ پێش جیاوازە لێ ئەم هەمووی دەبێژین کوردین مەفهومەکەشی جیاوازە یعنی 100 ساڵ لەوە پێش کەسێک ئەو گوهارتن تەنێ دووارێ فۆرمدا گوهارتنەکەیە یعنی وەک Di warê em bêjin xwezayê de yanî Kurdekî sed sal berê jî Kurd e lê Kurdekî îsal jî Kurd e. Tenê di warê form, şêwe de guhertinek heye yanî tu wisa dibêjî. Ez dibêjim ku beşekî gorankariyeke naverokîş e. Naverokî ye. Yanî content û naverokekej gorankarî beser da dê bi rastî. Yanî sed sal lewe pêş cilkî Kurdî li ber nebûaya تۆ نەکورد بووی ئێستا من جلکی کوردی لەبەردانیە و کوردم ینی نەکێشەشە لەبەرەوە کە ئەو گۆڕانکاریە لە زەینی ئینسانی کووردا بە پێکات دروست دەبێ و ئەمە شتێکی شتێکە هەر قۆناغێکی مێژووی سەردەم هەر سەردەمێک هەر قۆناغێکی مێژووی کۆمەڵک تایبەتمەندی هەن کە ئەم تایبەتمەندیانە دێن دە نێو کوردیشەوە و هەموو نەتەوەکانی تر دەگرێت مەبەستی من ئەوەیە و یەک شت زۆر گرنگە ئەویش ئەوەیە کە بۆچی شتێک بە نێوی کورد و شتێک بە نێوی کوردستان دەمێنێتەوە لەگەڵ ئەوەی کە گۆڕانکاری دروست دەبێت هەم دە ڕواڵەتدا هەم لە content و ناوەرۆکدا شتێک گرنگە لێرەدا یەکیان ئەوەیە و ئەم کۆمەڵە مرۆڤە لەسەر ئاخێک دەژین نیشتمانێکیان هەیە و بەردەوام لەگەڵ یەکتر لە پەیوەندیدان ئەمانە لەسەر ئاخێک دەژین بەردەوام لەگەڵ یەکتر لە پەیوەندیدا و ئەم پەیوەندیە توانست و پتانسیلی ئەمەیان پێدا کە بە شێوەی کۆلکتیڤ و بە شێوەی جەمعی کۆنترۆڵی ژیانی بە کۆمەڵی خۆیان بکەن ئەمە ئەمە گرنگە کەک سێوان ینی li gor ev tiştên cenabê te behs dike a ku min jê fehm kir ev tişta heye yanî Eger wek cenabê te dibêje ger ku em nasname yanî tenê di warê şiklî de di warê form de guhertinek çêbe ama di warê cewher de di warê gewherî de guhertinek çê nebe yanî kurdekî hezar sal berê jî kurd e kurdekî îro jî kurd e wê gavê mirov dikare bêje yanî ew tu dizane di warê mijara netewperweriyê de an jî neteweyê de Sê teoriyên sereke hene. Teoriya primordial heye, teoriya modernîst heye û teoriya sembolîst heye. Yani wek em bêjin kesên Anthony Smith wan yani. Û li aliyê modernîsta kesên wek em bêjin Anderson, Göllner, Gellner û Hobsbawm heye. Li aliyê dijî primordial heye. Ev gotinên cenabê te derbarê nasnameyê de dibêje. û ger ku em neteweyê jî wek nasnameyê qebûl bike wê gavê yanî teoriya modernîst xwe ne tiştekî rastî yanî ew a netewperwerî yan jî a neteweyî zêdetir wek nêz gotinên te fikra te nêzî teoriya primordial hat bi min rast e gelo Na yanî ئاوا بێژم ڕوانگەی من primordial نییە بەڕاستی باسی لێ دەکەم کە کوردبوون چییە مۆدررنیستیش نییە سەبارەت بە primordial ji باوەڕیا من چ شتێ هەڵە هەیە لە ناو بەشێک لە ئاکادمیادا ینی بۆ نمونە کەسێ وەکو واکەرکانە primordial نییە لێ کریتیکێن ئەو ئەو کەسانە کوڕەخنایە ئەو دەکەن دەبێژن primordial ە ئەو خۆی ئیدعای ئەوە ناکە کە primordial ە و بە بۆچوونی من ئانالیزەکەشی ئانالیزێکی primordial نییە کاتێک باز لە ethno-nationalism دەکا بەڕاستی باز لە باز لە primordialism ناکا لێ مۆدێرنیستەکان ئەم ناوەیان بەسەردا سەپاندون زانی کە دەبێژن primordial ە ئەو بەناو ئەو بناوکردن و پێناسەکردن ژی مۆدارنیزم مۆدارنیستن یان بەڵێ بەڵێ هۆکار چییە؟ هۆکار چی primordialism ینی ئەو جۆرێک کە ڕخنەگرەکان پێناسەی دەکەن دبێژێک و نەتەوە هەمیشە هەبووە بە درێژایی یا مێژووە هەمیشە هەبوو و هەمیشە دەمێنێ من کەس ناناسم دیفاع لەمە بک بەڕاستی ینی وا نییە نەوەسایە لێ ئەو چ دەبێژن بەشێکی بەشێکی primordialist ەکان دەبێژن کو نەتەوە تەنێ بەرهەمی قۆناغ و جیهانە مۆدێرن نییە بەڵکو بەر لە جیهانی مۆدێرنیش کللتور هەبووە مرۆڤەکان بە شێوەی بە کۆمەڵ ژیاون بەرهەمی بەرهەمی ئەم کولتورە هاوبەشان زۆربیان لە نیشتمانێکی دیاریکراودا ژیاون و ئەمە لە قۆناغی مۆدێرندا گۆڕانکاری بەسەردا دێ فۆرمێکی تر دەگرێت لە جیهانی مۆدێرندا فۆرمی دەوڵەتی نەتەوەی بەخۆ دەگرێت فۆرمی نەتەوە بە دەوڵەت بەخۆ دەگرێت و گۆڕانکاری بەسەردا دێت لێ ڕیشەکەی لە قۆناغی پۆشمۆدێرندا یەکێک لەمانە هەر ئەنتۆنی سمیتە کە باز لە سیمبولیزم دەکا ڕوانگەی ئەنتۆنی سمیت بە بۆچوونی من سەرنجڕاکێشە و دەڵێن نەتەوەکان هەمویان وەک یەک نین. و تەمەنێ وانیش بە درێژایی مێژوو بە قەدەر یەک نییە. یانی نەتەوەیەک دەتوانێت 300 ساڵ بەری هێشتا دروست بووبێ، نەتەوەیەک دکارە 600 ساڵ پێش دروست بووبێ، نەتەوەیەکیش دەکارە دو سێ هەزار ساڵ پێش دروست بووبێ. لێ ئەو کات نەتەوە بەم مەفهومە، بەم تێگەیە کە ئەز ئێستا دەبێژم ئەز و تە باسی دەکەین ئەمە نەبووە. مەفهومێکی تر بووە کە ئەوان پێی دەبێژن ئەتنیک بووە بۆ نمونە یعنی مەف... لێ بە شێوەی کۆلکتیڤ هەبووە جووەکان نمونەیەک لەم مەسەلەیەن یعنی جووەکان بە درێژایی 2000 ساڵ مێژوو هەیە کتێب هەیە ئەوان هەبوون 2000 ساڵ لە دیاسپۆرایە ژیاون و دوایە دەگەڕێنەوە و هەر جوشن و ئاینیش ئاینێکی تایبەتیشیان هەیە و دەمێننەوە ناتوانین بێژین جوو تەمەنی تەمەنی نەتەوەیە جوو بەقەدەر تەمەنی نەتەوەیە مەسەلەن ئەمەیە بەڵام نەتەوە نە بەو concept ە بۆ مەفهومە کە ئێستا بە نەتەوە پێناسە دەکرێت بەڵکو وەکو کۆمەڵێک کە کۆمەڵێک تایبەتمەندیان هەبوون ئەو family resemblance ە کە باسمان کرد و بە خۆیان گوتووە جوو لە 3000 ساڵ لەوە پێشە و ئێستاش هەن لێ نەتەوەیە تر هەیە لەوانەیە بە 500 ساڵ پێش دروست بوو بێ یعنی genealogy نەتەوەکان زۆر گرنگە. ئەوەکو لە مێژوودا یەکەمجار لە کوێوە بیرۆکەی جووبوون سەری هەڵداوە، بیرۆکەی کوردبوون سەری هەڵداوە، کورد بەری چەند سەدە پێش هاتۆتە دنیا، یانی دروست بووە بە خۆی گوتووە کورد و بەر لەوەی کورد بێت چ ناوێکی تری هەبووە، چ تایبەتمەندییەکی هەبووە. لەمەدا نەتەوەکان وەک هەڤ نین، ئەمە پڕ گرنگە. یانی نەتەوەکان جیاوازن، ناسیۆنالیزمەکانیشیان جیاوازە، یانی تەڤگەرێ نەتەوەییەکانیشیان جیاوازە، لەبەر ئەوەکو کۆمەڵێک تایبەتمەندییە کە هەر نەتەوە هەیەتی جیاوازی دەکات لە کۆمەڵە تایبەتمەندییە تر، لێرەدا کوردبوون جیاوازە لە فارسبوون، لە ئێرانیبوون، لە تورکیاییبوون، جۆرێکی ترە لە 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 بە نەتەوەبوون. جا تێبینیە من ڕەخنەیە من لە پارادایمی مۆدێرنیزم ئەوەیە، پارادایمی مۆدێرنیزم بەشێکی زۆری دبێژە کو نەتەوە بەرهەمی دەوڵەتە، بەرهەمی دەوڵەتی مۆدێرنە و دەوڵەتی مۆدێرنیش بەرهەمی بەشێکی زۆریان ئەم تاڕادەیەک ئەم ئەم argument ە دێنەوە بەرهەمی دنیای سەنعەتی نوێ industrial revolution و بەرهەمی سەرمایەداریە بەرهەمی کاپیتالیزم بەێ ئەمە بەشێکی چیرۆکەکەیە یعنی ئەمە بەشێک بەشێکی مەسەلەکەیە بەشێکی ڕیشەی لە قۆناغی پێش مۆدێرندا هەیە پەیوەندی بە زمان هەیە پەیوەندی بە کللتور هەیە پەیوەندی بە نیشتمان هەیە و پەیوەندی بە سایکۆلۆژی پسیکۆلۆژیە بە کۆمەڵ هەیە collective psychology ئەو کۆمەڵە تایبەتمەندیانە تەنێ پێویستی بە دەوڵەت نییە کە ئەمە وەک نەتەوە ڕابگرێت کورد دەوڵەتی نییە و هێشتاش بەخۆی دەبێژێ نەتەوە تایبەتمەندەکانی نەتەوەبوونیشی هەیە و سمیت هەوڵ دەدا ئەم پێناسەیە بدا بەدەستەوە، لێ سمیت یەک هەڵە دەکا بە بۆچوونی من، ئەویش ئەوەیە کە لە پێناسەی نەتەوەدا هەوڵ دەدا بێژێک و نەتەوە پێویستی بە مانیفێستێکی حقوقیش هەیە، یانی دەبێ یاسایەکی بنەڕەتی هەبێت. ئەمە کێشەیە بە بۆچوونی من لە ڕوانگەی سمیتدا. من ڕوانگەی سمیتم بەدڵە، بەڵام ئەمە کێشەیە. ئەو دەبێژێک و وەک ئەوەکو دەبێ حەتمەن پەرلەمانێکت هەبێ، constitution و یاسایەکی بنەڕەتیت هەبێ. ڕەخنەی من ئەوەیە کو ئەگەر تۆ نەتەوەیەک ئەگەر وەکو کورد نەتەوەیەک بی داگیر کرابی ڕێگە بە تۆ نەدرێ کو پەرلەمان دروستکەی و هەڵبژاردنی ئازاد لەسەر ئاخێ خۆ هەبێ و دەستوری بنەڕەتیە خۆ بنویسی ئەو کات سمیتیش دەبێژێت تۆ نەتەوەنی ئەمە کێشەیە هەڵبەت سمیت ئەمە بۆ ئەوروپایەکان دەبێژێ ینی لە context ی نەتەوە ئەوروپایەکاندا ئەمەش بۆ خۆی پرسێکە لە context ی ڕۆژهەڵاتی ناویندا نەتەوە بوون چییە و چۆن چێ بووە و لە context ی ئەوروپایەکەیدا جەماڵ نەبەز لە کتێبی بیری نەتەوەی کورددا ئەم جیاوازیە دەکات و باز لە ئەزمموی ڕۆژهەڵاتی ناوین دەکات کە جیاوازە لە ئەزمموی وڵاتانی ئەوروپی تەوابوو بە شێوەیەکی گشتی دەمەوێت بڵێم کە نەتەوەکان و ناسیۆنالیزمەکان وەک یەک ناچن نەتەوە بەشێکی بەشێک لە تایبەتمەندەکانی مۆدێرنە بەشێکی هی جیهانی پێش مۆدێرنە و لەم نێوانەدا ئەم ڕوانگەیە نە مۆدێرنیستیە نە primordial ە بەڕاستی شتێکە لەم نێوانەدایە. تە باس کرد یا ڕاست نەتەوە نە بەرهەما سەردەما مۆدارنیزمێیێ تەنێ شیرۆڤەکردن و پێناسەکردن و تاریفکردنا نەتەوەیێ ئا بە ئاوێکی تەوری یانی بەرهەما سەردەما مۆدارنیزمێ یعنی یا ڕاست نەتەوە بەریا سەردەما مۆدەرنیزمێ هەبوو لێ di serdema modernîzmê de wisa hat pênasekirin her çiqas emrê her neteweyekî ne yek bijî yani hinek dibe hîn zû bû netewe ew asta derbas kirbe di warê em bêjin çandî de di warê aborî de di warê siyasî de civakî de. Dibe ku hinek jî li gor şert û mercên xwe hin biçekî di dereng bûbûn netewe hatibin asta neteweyek ku îro bin netewe. Yanî di vir de ew ew yanî îro ger ku em hemû neteweyan wek em bêjin bi awekî homojen bibêjin encama serdema modernîzmê ye. Wê gavê ev tekamul yanî evolution li ku dimîne. Yani çünkü him yani hem mirov bi xwe wek kesayet takekes hem jî wek komelge mirovahî bi dîrokê re bi demê re bi awekî ew tekamila xwe temam dike. Yani em bêjin evolution dibêjin yani bêjin bi wî haletî jiyan didome û dîrok dimeşe. Wê gavê ger ku her kes em bibêjin di sedsala şanzda de an uvda de ger ku em destpêka modernîzmê qebûl bike bûbûn netewe wê gavê ya mesela Alman Germany hezar wext îdî netewe destpêka wê wisa tê ji ber ku yekîtiya xwe demê ava kirin an jî İtalyan yanî wan salan ew kirin. Bi rastî ji berê yanî netewe û diyar ku tenê di warê pênasekirin û tarîfkirin û û teorî de netewe wek ew wek modernîzmê berhema modernîzmê dibe ama di fiiliyatê de di pratîkê de di jiyana roja û hene taybetmendîş ku li qonaxî modern da çê dibe yanî min awa بە کورتی ئاوا بۆچوونەکەی خۆ بێژم نەتەوەکان ڕیشەیەکی ئەتنیکیان هەیە یعنی نەتەوە لە بۆشاییدا دروست نابێت ئەتنیکێک هەیە بزافێکی ناسیۆنالیستی چێ دەبە ئیدۆلۆژیە ناسیۆنالیستی چێ دەبە هۆشیاریە نەتەوەیی نەتەوە پەروەری چێ دەبە ئەم ئەتنیکە دکا بە نەتەوە جا ئێستا ئەم نەتەوە یان دەوڵەتی هەیە یاکو دخوازێک و دەوڵەتی هەبە لە قۆناغی مۆدێرن نەتەوە یا دەوڵەتی هەیە یاکو دەخوازێک کە دەوڵەتی هەبە. بەلێ شخۆ گاڤا ku em neteweyê yanî rasterast tenê wek encama serdema modernîzmê qebûl bikin wê gavê de wek cenabê te got yanî ji aliyê kok ve ji aliyê rih ve ji aliyê rîşe ve yanî divê em vê pirsê bipirsin ev netewe ji ku derket yanî yanî kesek ji ji jor de nehat negot ya hadî tu filan neteweyî tu filan neteweyî tu filan neteweyî tu kurd tu ereb tu ew kesekî an hêzek ji jor de na te wisa pênase jî nekirî yanî Çünkü em dizanin yani mesela em bêjin di sed sala donzdehan de sêzdehan de em dizanin an jî di serdema navîn de em dizanin şerê şer dest pê kirin ji bo va tiştana Kilîse ji zimanê latînî dûr ketin, kilîseyê neteweyan derketin. Ev pêvajoyek wek pêvajoyekî wisa derketin yani. Wisa ma ji ewekê de ew nebû yanî. Belê rast bi vî alî de bi rastî ev divê ve ew bikin. Ew mesela ciyawazbûneke ku ew bala min dikişîne ya rast. Mesela felsefeya post strukturel dibêjin ya min bi taybetî kesên wek Deleuze û Levinas û Derrida wan yanî ev felsefeya ciyawaziyê dibêjin. Bi rastî ez bawerim ew jî ji bo nasnameyê ji me re tiştekî ew dibêje. Yani çünkü mesela Derrida ew dike yani dibêje ji ber ku ez Mistefa me ne ez Mistefa me yani nasnameya min ji ber ku ez ne Sîrwan im ez Mistefa me yani. Têgihiştim. Belê yani لێرەدا چەند مەسەلە هەیە بەڕاستی ئەمە ڕیشەکەی دەگەڕێتەوە سەر زمانناسی سۆسۆری بەڕاستی ینی سۆسۆر یەکەم جار ئەم باسە لە زمانناسیدا باز دەکا و دواتر دێتە نێو باسەکانی ترەوە دوو ڕوانگە دەتوانێت بەمە هەبێت دوو ڕوانگە هەیە یەکیان ئەوەیە و ناسنامە هەروەکە گوتت خۆزایە essence ی هەیە تایبەتمەندیەکی هەیە لە خۆیدا ئەو تایبەتمەندی هەیە ڕوانگەیەکی تر هەیە کە ئەم ڕوانگە سۆسۆریە کە دواتر دریدا ئەمانە باسی دەکەن ئەویش ئەوەیەک و هەموو شتێک مانای خۆی لە جیاوازی لەگەڵ ئەوەی تردا وەردەگرێت یعنی من سیروانم چۆن مستەفا نیم چون هاوژین نیم چۆن ئازاد نیم چۆن نیشتمان نیم ئەمانە وەکو ناو خەریکە بەکاردێن لێ ئەم دوانە بە بۆچوونی من لە یەکتر جیاواز نین یانی یانی هەر شتێک کە لە بەرامبەر ئەوی تردا جیاوازیەکەی دەردەکەوێت خۆی هەڵگری کۆمەڵێک لە تایبەتمەندیە بەڵام ئەم تایبەتمەندیانە یەک شت نییە بۆیە من لەو نێوانەدا لە نێوان ئەم دوو ڕوانگەیەدا ڕوانگەی family resemblance ی ڤیتگێنشتاینم پێ باشترە ئەو دەبێژێک و بۆ نمونە ئێمە کوردین ئەم کوردبوونە. کۆمەڵێک تایبەتمەندی هەن کە لە کۆتاییدا ئەم نەکارین کە دەست لەسەر یەکێک لەو تایبەتمەندیانە دابنێین بڵێین ئەمە یانی کورد بوون. یانی هەرچی بکەین ناتوانین یەک تایبەتمەندی دیاری بکەین لەنێو ئەم کۆمەڵە تایبەتمەندیانەدا کە بڵێین ئەمەیان کورد بوونە. دەزانی؟ بەڵکو کۆمەڵێک تایبەتمەندی هەیە من لەوانەیە لە کوردبوونەکەم لە بەشی زماندا بەهێز بم زمانی کوردیم باش بێ کەسێ لەوانەیە جلک و هەڵپەڕکەی کوردی زۆر باش بێ کەسێ تر لەوانەیە پەیوەندی لەگەڵ نیشتمان و ژینگەی کوردستاندا کوردبوونەکەی بۆی مانای هەبێ کەسێ لەوانەیە کوردبوون وەکو بیرۆکە و ئیدۆلۆژییە کە لە کوردستان سەر هەڵدەدا بۆ ئەو ببێتە کوردبوون بزانی کەسێکیش لەوانەیە خۆی پێناسە بکات لەگەڵ حیزبێکی سیاسی کە لە کوردستان وەکو دامەزراوەیەکی مۆدێرن چێبووە یانی کۆمەڵێکی زۆر فاکتۆر هەن کە ئەم فاکتۆرانە هەمویان بە یەکەوە یەک بیرۆکەیەک دروست دەکەن بیرۆکەیەکی مێتافیزیکی دروست دەکەن تێگەیشتنێک لە identity خۆمان دروست دەکەین کە ئێمە ناوێکی لەسەر دادنین بەو ناوە دەبێژین کوردبوون جا لێرەدا من دەمەوێت بێژم کە نە ئەمەی کە دریدا باسی دەکا بەڕاستی نە ئەوە کە کەسێکی essentialist باسی دەکا هیچیان بە بۆچوونی من تەواوکەر نین یانی شتێکە لەم ناوەدا هەیە هەم کوردبوون دەنێو خۆیدا کۆمەڵێک تایبەتمەندی هەیە هەم جیاوازی کورد لەگەڵ ئەمانی تر دەیکاتە کورد ینی من نە لەگەڵ پێناسە خۆزاییە سروشتی essentialist ەکەم نە لەگەڵ ڕوانگەی پۆست مۆدێرنیستیەکە و پۆست structuralist ەکە کە دەڵێ هەمی شتێک جیاوازیە ئەگە جیاوازی نەمێنێ تایبەتمەندی نامێنێ بەێ یعنی کورتاسی تو نە عالیگرێ ئەم بێژن کەسی وەک ئەم بێژن ساتروانە نەژی کاریگرێ کەسی وەک ئەم بێژن دەریدا و دەلێ زوانن بەڕاستی ئەv ئەv یعنی دووارێ ji ber ku beşa tê ya taybetî yek yani felsefeya siyasetê û mesela ew ê bi rastî ev meselana ez zor zor girîng dibînim çünkü di warên felsefî de ev nîqaşana qet li nav me nayê kirin yani di nav Kurda de pir kêm yani ev mesela ciyawazbûnê û ji ber ku gava ku em behsa ciyawazbûnê bikin di heman demê de em behsa rewakirin û meşrûiyeta meşrûkirina nasnameyê jî dikin yani. Çünkü yani wek cenabê te jî behs kir faktöra em bibêjin an jî hêmana sereke ya ku neteweyê ciyawazbûna wê ya ji neteweyê din وەک جەنابی تێ من دەتوانم نمونەیەکی میناکێکی باش بدەم میناکێکی باش بەێ بیهێنە بەرچاوت ینی فەرز فەرز بکەین لە تەسەور بکەین هەموو دنیا کوردە ینی لە دنیادا هەمی هەمی کورد بێت ئەو کات ئەو قاس کوردبوون کوردبوون ماناکەی جۆرێکی تر دەبێت ینی ئەو گرنگیە کە کوردبوون ئێستا بۆ ئێمەی هەیە ڕێک ئەم مانای نامێنێت شتێکی تر دروست دەبێت چون ئەو کات فارس بوون نییە بریتانیایی بوون نییە ئەڵمانی بوون نییە هەتا کوردبوون لە بەرامبەریدا پێناسە بکرێت وەلێ کۆمەڵێک تایبەتمەندی کە مرۆڤی کورد هەیەتی هەر دەمێنێتەوە زانین چی دەبێژم یعنی هەمی هەمی جیهان کورد بە ئەم کۆمەڵە تایبەتمەندیە کە مرۆڤی کورد هەیەتی دەبێتە تایبەتمەندی هەموو مرۆڤ لە جیهاندا یعنی دەبێژم کورد هەردووکی هەیە کەسێک وەکو وەکو عرفان مستەفا دەبێژە کو ئەو دژی ئەم ڕوانگە دەریدای و سۆسۆریە دەبێژە نا نا ئەمە ئەمە نەڕاستە من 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 دەبێژم لە ناوەڕاستە ینی لە ناوەڕاستی ئەم دەبە تێزی تێزی سۆسۆر چییە؟ هەر ئەمە A A ئەیە لەبەر ئەوەی کە B نییە C نییە وایە یعنی لەم جیاوازیەدا هەرفا مستەفا دەبێژێ A ئەیە چون ئەیە لەبەرەوەی کە A تایبەتمەندی خۆی هەیە من دەبێژم نا شتێکە لەم لەم ناوەڕاستەدایە ئەوە یەکێک لە implication ەکان یا یەکێک لە دەلالەتەکانی جۆری بیرکردنەوەکەیە کە ئێمە تۆن تمشای شتەکان دەکەین ئەگەر وەکو ڕوانگە پۆستمۆدێرنەکە بەڕاستی بێژین کورد بۆیە کوردە چون تورک نییە چون فارس نییە چون عەرەب نییە ئەو کات ستراتژیە پێناسەکردنی ئێمە بەردەوام ئەوە دەبێت و بۆ پێناسەکردن ئاخوا هەوڵ بدەین ئەوان پێناسە بکەین دوایە بینەوە خۆمان پێناسە بکەین ئەمەش کێشەیەکی مێتۆدۆلۆژی دروست دەکات لەبەر ئەوەکو ڕەسەنایەتی و authenticity لە ئێمە دەستێنێتەوە یعنی من لەگەڵ بۆچوونی تە هەم کە کوردبوون باشتر وایە لە تایبەتمەندەکانی خۆیەوە کاتێک ئێمە دەبێژین ینی یعنی ئەو چاوکانیە پێناسەکردنا کوردبوونێ ji Kurdan derdikevit dibe işte hin kesên din yani. Yani ya rast divê pêna çavkanî û seyan jî serkaniya pênasekirina Kurdbûnê an Kurd divê Kurd bi xwe bin yani. Taybetmendiyên Kurd bi xwe bin yani. ئێمە لە ئێمە لە ڕوانگەی خۆمانەوە و لە ژینگەی کوردستانەوە پێناسەی کوردبوون بکەین. یعنی لەوێوە دەست پێ بکەین لەوێوە کە دەست پێ دەکەی بەو مانا نییە کە دوایە خۆت لەگەڵ ئەمانی تر پێک ناگری مقایسە ناکەی مقایسە دەکەی لێ دەبێت سەرەتا لە خۆتەوە دەست پێ بکەی ئەگەر کو لەمانەوە دەست پێ بکەی مێشکی تۆ دەژێتە ژێر کاریگەری ئەم شتێکی ئەمان بەرهەمی هێناوە و ئەو کات ئەم کوردبوونە ناتوانێت فەلسفەیەکی ڕزگاری خوازانە فەلسفەیەکی liberation لەسەری دابمەزرێ زانی لیبراسیۆن نابێت بەێ ینی دەبێت پچێک کینکی subject بوون هەبن ئەو ئیجار کێک سیروان ئەزێ ئەوێ بپرسم یانی بەڕاستی مە بەحسا و قەس ناسنامەی گرت بەڕاستی ئەv نیقاشە ناسنامەی زۆر زۆر گرنگش بەر کو ئیرۆ شخص یەک شت زیادە بکەم بەرێ ئەوەی کە باسی ناسنامە بەجێ بێڵی پرسی کورد ئەو کە دەبێژین پرسی کورد و پرسی کوردستان دواتر باسی دەکەم کە جیان یعنی کوردبوون کوردنێس پرسێکی فەلسەفیە لە لە قۆناغی یەکەمدا بەڕاستی لەبەر ئەوە کو پەیوەندی جۆری پێناسەکردنی کوردبوون پەیوەندی بە دوو شت هەیە بەشێک لە فاکتەرەکان subjective ن بەشێکیان objective ن پەیوەندی objectivity و subjectivity لە سەرەتای فەلسەفەوە هەبووە و ئێستاش بەردەوامە بۆیە هەر کاتێک ئێمە لە کوردبوونی خۆمان پرسیار بکەین پرسیارێک لە کۆمەڵێک فاکتەری objective و subjective دەکەین کە بە ئێمە دەڵێن کوردبوون چییە و بۆچوونی من ئەوەیە کە ئێمەی کورد یەکێک لە کێشە گەورەکانمان لە بزافی ڕزگاریخوازیشدا ئەمەیەک و لە ئالیە objective و حینی نەهاتوینە ئالیە subjective کە بتوانین theorize و فۆرموڵێ بکەین کە کوردبوون و کوردایەتی چییە و لێرەدا ئەمە گرنگە کە بە ئالی لە ڕوانگەیەکی فەلسەفی بە پرسپێکتیڤاکەی فەلسەفی کوردبوون theorize بکرێت ئەمە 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 بۆچونی منە بمبورە بەێ ینی باکی دڤردە بچێکین کە ئەم سەری خۆ کەسی وەک دەکارت و کانترە باکیان بچێکی پێشنین یانێکی سەری لە فەلسەفەیە وان بدەن ئەو ژمارە پێویست بیانی وەک بەێ یعنی بتایبەتی دووارێ بە ئاوەکی subject پێناسە بکن و و بکن تامجی لگۆر فەلسەفەیە مۆدرن ئا کانت و حتا دەکارت وان یعنی لێ ئیرۆ مخابن یعنی مەسەلا ناسنامەیە تایبەتی دوارێ کورد کوردبوونێ دە ناسنامەیە کوردایەتیدان کوردبوونێ دە ئەv مەسەلەیên نقاشên پۆست مۆدرن و ئانجی پۆست سترکترال پر tê nav me de tê nîqaşkirin ji xwe cenabê te jî baş dizane ew e yani baş dizanim ku müphembûnek heye yani ne diyariyek Zanim çi de heye ev jî ew sînorên teqezê di navbera me û ê dina de di navbera min û ê dide ez û ê dide yêtir de wan sînora ne diyar dike şefaf dike ji holê radike ev jî subjectbûna me ji holê radike Bi loma min got yanî ji ber wê yekê min got pêdiviya me di vî warî de divê em piçekî li kesên wek Kant bawekî felsefîk ez dibêjim lê ez ê werim serê wê me ew qas behsa nasnameyê kir شتێ زۆر بە کورتی بێژم دوو ڕوانگە هەیە بە شێوەیەکی گشتی تەنانەت لە ناو ئەو توێژەرێن کورد و researcher ێن کوردیشدا و ئەم دکارین بۆ بیرکردنەوە یعنی بۆ تێفکرین لە کوردبوون لە مێژووی فەلسفەی ڕۆژاوا یا لە مێژووی فەلسفەی ناوچەکە یا لەمە کەڵک وەربگرین بچین پلاتۆ بخوێنینەوە ئەرستۆ بخوێنینەوە کانت بخوێنینەوە چوزان دۆلۆز و دێریدا بخوێنینەوە و لەمەرا تمشای کوردبوونەکە بکەین یان نا ئەوەکو بچین لە مێژووی خۆماندا یعنی لە مێژووی کووردا و لە مێژووی کوردستاندا مەفهومی کوردبوون دەربێنین ینی دوو ڕوانگە هەیە بەڕاستی ئەوانە کو باز لە genealogy کوردبوون دەکەن زۆربەیان دەبێژن کە لە دیرۆکێ کووردا دەبێت لە دیرۆکێ کوردان دەبێت بکارین تۆ مەفهومی کوردبوون دەربکێشین من پێم وایە ئەمانە لە یەکتر جیا ناکرێنەوە بە ئاسانی واچونی من ئەوەیە ینی نەتەنێ کانت و فەلسفە یعنی من دەتوانم فەلسفە زانێکی گەورە بم فیلسوف بم لێ کوردانە و بە مێتۆدێکی کوردانە تمشای فەلسفە نەکەم یعنی نکارم کە پرسێ کوردبوون problematize بکەم بەێ ئەوە گرنگە کو کاتێک کە من فەلسفە دەخێنمەوە وەکو کوردێک ئەولەویەتەکانی پرسی من ئەولەویەت لێرەدا زۆر گرنگە چۆن prioritize ی دەکەم چ شتێک بۆ من زۆر گرنگە ئەمە دیاری دەکات ژینگەی من دیاری دەکات و ئەو کات لێرەدا فەلسفەیە کوردی بەرهەم دێت جیا نییە لە فەلسفە جیهانیەکە لێ گوم نابێت لە فەلسفەی تورکیدا ئەگە فەلسفەیەکیان هەبە نازانم ئەگە لە فەلسفەی بریتانیایی لە فەلسفەی فەرەنسیدا گوم نابێ ئەو کات لەبەرکو ئەو قاس کورد خۆی topic ی هەیە مەوزوعی هەیە بیر لە مەوزوعێک دەکاتەوە لە ژینگەیەکی تایبەتدا بە ئامانجێکی تایبەت و لەسەر پێگەیەکی تایبەت و لە مێژووی خۆیڕا ئەمە تێکەڵ دەکات بە مێتۆدێکی فەلسەفی. من لێرەدا بۆچوونی من ئەوەیە کە پێویستە فەلسفە کار بکرێت لە فەلسفە بەڵام هاوکات پێویستە کە ئەمە لە ترادیسیۆنی کوردیدا هەبێ ینی لە ینی لاقێک لە پێیەکی لە ترادیسیۆنی کوردیدایە پێیەکی لە universality دایە لە فەلسفەیە جیهانیدایە ئەمە بۆ هەموو فەلسفەکان ڕاستە بەڵام بۆچی ئێستا وەکو جەنابەتە باس کرد بۆچی فقط تەنێ مێتۆدی post-structuralism ئاوا لە ناو کووردا باو دەبێت هۆکارەکەی ئەمەیەکە ئەمانە بەشێکن لە critical theory یا هەمان تیۆری ڕەخنەیی تیۆری ڕەخنەیی ڕەخنەیەکی زۆری لە لیبرالیزم و سەرمایەداری ئەمانە هەیە زۆرێک لەم گروپانە کە بە پەراوێز خراون باشە ینی periphery ئەوەی کە بەشێکی زۆری خوێندنەوەی چەپ و مارکسیستی و دواتر مەکتتەبی فرانکفۆرت و دواتریش پۆست مۆدێرنەکان کوردەکانیش بەشێکی زۆری بەم مێتۆدۆلۆژیەوە دێن کار دەکەن بە بۆچوونی من دەکرێت بە هەموو مێتۆدەکان کار بکرێت مێتۆد دەتوانێت وەکو ئامراز بەکار بهێندرێ بەڵام ئێمە خەریکە زێدەڕۆیی دەکەین لە بەکارهێنانی مێتۆدی مارکسیستی و مێتۆدی پۆستراکچرالیزی و مێتۆدی پۆستمۆدرنیستی. بەێ بکورتەسیکێک ئەوێ مە بەحسە ناسنامەیەکی یان ناسنامە چی ئەس دخوازم vê pirsê dest pê bikim yanî têkiliya nasname axê çi xakê çi xak li ser peydabûna nasnameyê çi bandorê dike nasname li ser diyarkirina xakê çi bandorê dike ew peywendiya di navbera xakê û nasnameyê de çi gelo پرسیارێکی پڕ باشە دەزانی لە لە تیۆری سیاسیدا و ئەم کەسانش کە ئەم توێژەرێک و لە ناو کوردیشدا کار دەکەن بەشێکی زۆرتری جەختەکە خراوەتە سەر بواری ئابستراکت کە باز لە کە باز لە مەسلەی genealogy کورد دەکەین کوردبوون چۆن دروست بووە کورچیە یەکسەر یەکەم شت کە دێتە زەینی مرۆڤ history یە دیرۆکە مێژوویە من بۆچوونی من ئەوەیەک و ناسنامەیە نەتەوەیی کاتێک باز لە ناسنامەیە بە کۆمەڵ دەکەینەوە کورد دوودانە فاکتۆر دوودانە لایەنێ پڕ گرنگ هەیە یەک لایەن time ە کاتە history یە مێژوویە دیرۆکە یەک لایەنی تر space ە فەزایە جوگرافیە territory یە ئێکۆلۆژیە نیشتمانە جا argument ی من لەم لەوێدا ئەمە داای من ئەوەیە ئەم وەکی پێویست گرنگی بە بە پرسی space بە ئاخ بە territory نەداوە ئەون ئەمە نەتەنێ بۆ چێ ئەرێ هۆکارەکەی چییە؟ یەکێک لە هۆکارەکان ئێوەیە ئێمە کە تیۆری دەخوێنینەوە تیۆری سیاسی دەخوێنینەوە تیۆری پەیوەندی نێودەولەت ناودەولەتی دەخوێنینەوە ئەمانە کە دەخوێنینەوە ئەمانش گرنگیان پێنەداوە ئەمە کێشەیەکە لە فەلسفەی سیاسی هاوچەرخدا یعنی لەم سەد ساڵە کاتێک باز لە فەلسفەی سیاسی و تیۆری سیاسی کراوە کاتێک دەوڵەتێک هەبووە state ێک هەبووە ئاخێکی گرتووە ئاخێکی کۆنترۆل کردووە ئەم فەرزە ئەم presumption ە ئەم گریمانەیە ئەم وادانانە قبول کراوە کو ئەم ئاخە ئی ئەم state ەیە ئی ئەم دەوڵەتەیە کەس لەمە نەپرسیوەتەوە تیۆریستەکانی جان ڕاڵز لە کتێبی Theory of Justice دبێژە کو دبێژە کو کۆمەڵگەی سیاسی political community تەوەری عەدالەتی بەڵێ تەوەری عەدالەتێ دادوەریە بەڵێ بەڵێ تێۆری دادوەریە تێۆری عەدالەت دەبێژێ کو دەبێژێ کو کۆمەڵگەی سیاسی کۆمەڵێکی داخراوە و گریمانە ئەوە دادەنێ و سنوورەکانی سنووری دەوڵەت داخراوە ینی گرتی وەک یەک دادەنێ دەوڵەت و خەڵک وەک یەک دادەنێ یعنی ئەم citizen انە ئەم هاوڵاتیانە کە لەم چوارچێوەیەدا دەژین ئەمانە دەبنە یەک گەل یەک خەڵک یەک نەتەوە و سنوورێ ئاخێوانیش سنوورێ دەوڵەتەکەیە یانی دەوڵەت و نەتەوە وەک هەف دەبینن ئەمە کێشەیەکە کە لە تیۆریەکانی مۆدررنیزمیشدا دروست دەبێت چون مۆدررنیستەکان کە باسمان کرد لە تیۆری ناسیۆنالیزمدا دەبێژن و دەوڵەت نەتەوە دروست دەکات ئەمە ئەمە بکە گوتم مۆدررنیستەکان هەڵە دەکەن دەوڵەت ئەگەر نەتەوە دروست بکە بەڵفن بەلی یانی براستی ئیرۆژی یانی سیاسەتا سەردەست ئا کوردا ئا li Kurdistanê yanî ez ji bo Bakurê Kurdistanê bibêjim yanî ew siyaseta makro siyaseta serdest a li Kurdistanê bi rastî ew jî di heman vê ewê de yanî heta ji ber vê îdiaya modernîst îro netew dewletê red dikin yani. تێدەگەم تێدەگەم بەلێ. دێنە سەر ئەم باسە هەر لە ڕوانگەوە بەڵام ئەوەندە بێژم کە مەسەلەی territory بە گشتی لە تێۆری سیاسیدا کێشەکە ئەمەیەک و problematize نەکراوە یعنی تێۆری سیاسی و فەلسفەی سیاسی تێۆری بۆ خاک پێ نییە تێۆری بۆ ئەمە پێ نییە کە چما دەوڵەتێک مافێکی ڕەوای هەیە کو لەسەر ئەم ئاخە دەوڵەت دابمەزرێنێ چما دەوڵەت مافی هەیە کو یاسایەن خۆ یاسای بنەڕەتیە خۆ و military یە خۆ و هەمی ئەم دەزگە و ئەنستیتۆیەن دەوڵەتی لە ئاخێکی دیاریکراودا بە شێوەیەکی ڕەوا و legitimate بەکار بهێنە یانی تێۆری سیاسی ئاوڕی لەمە نەداوەتەوە ئەمە باسێکی تازەیە کە لە 2000 2010 بەم لاوە بەشێکی زۆرتری ئەم ئەمە هەست پێکراوە و ئەیسا کۆمەڵێک تێۆری هەن کە کار لەسەر ئەمە دەکەن و ئەم پێویستە کاتێک باز لە حەداڵەت دەکەین دادپەروەری دەکەین هەنێ باز لە constitution یا دەستور نەکەین وەکی جان ڕالز باز دەکات وەکی زۆرێک لەم بیرمەندانە باز دەکەن وەکی تەنانەت هابەرماس باز دەکات بەڵکو ئەم دەبێ باز لە ئەمە بش ئەمەش بکەین کو چما دەوڵەت بە پێوەری حەدالەت بە پێوەری دادپەروەری دکارە ئەم خاکە داگیر بکات دکارە ئەم ئەم خاکە کۆنترۆڵ بکات من چۆن دەتوانم دەوڵەتی ئەلمانیام هەبێ و بێژم ئەم خاکە ئی منە و کەسێکی پەنابەر نەکارە بێتە ناو ئاخی من یعنی ئەمە فەلسفەی سیاسی پەنابەری یعنی ئەمە ئەمە بەشێکی لە کێشەکەیە بەشێکی تری مەسلەی resource ە بۆ نمونە دەبینی سەرچاوەیە سەرچاوەیەک هەیە نەفت هەیە لە شوێنێک ئایا ئەم نەفتە تەنێ ئی ئەو خەڵکەیەک و لە نێو دەوڵەتەکەدان یا کەسێکی تریش دەتوانێت مافی مافی بەسەر ئەمەوە هەیە مەسلەی ئاو بە هەمان شێوە و مەسلەیەکی تر ئەمەیە کە کۆنتترۆڵی سنوورەکەیە یعنی کێ سنوور دەکێشێت یعنی بۆ نمونە کورد لە ڕۆژهەڵاتی کوردستان کورد لە باکووری کوردستانێ سەر بە دوو دەوڵەتی جیان نیشتمانی کوردستانێک و دەبێت نیشتمانێک کورد بە بەپێی ئەوەی کە ئەمانە بە شێوەیەکی مێژووی لەوێ ژیاون ئێستا مەجا من باز لە تیۆریەکانی خاک دەکەم کە چ argument ێک هەیە بۆ ئەوە کە کوردستان لە جوتەوانەدا موڵکی ئێمەیە یعنی ئێمە دەبێ مافی سەروەریمان هەبێ و مافی jurisdictional right مان هەبێ یعنی ئەوەی کە ئێمە یاسا لەوێ بەڕێوەبەرین و سەروەر بین تێۆری تێۆری سیاسی ئەمانە بە ئێمە ناڵێت یعنی ئەمەی وەلا ناوە تێۆری هاتووە دەبێژێت چی دەڵێ دموکراسی دموکراسیەکی چی دموکراسیەک لەسەر بنەمای یاسای بنەڕەتی لەسەر constitution ئەویش چ دەبێژێت دەبێژێک و هاوڵاتی هەیە citizen هەیە بزانین مافی ئەم تاکانە ئەم هاوڵاتیانە چییە لە تێۆری حەداڵەتی سەرزەمینی تێۆری حەداڵەتی ئاخێ دەبێژێک و نا تۆ دەبێ یەک argument ی تریش بۆ من بهێنیەوە ئەویش ئەوەیە ئەو ئاخە هیکەیە لەوێدا تیۆری ئاخ کۆمەڵک پرسیار مەترح دەکات کۆمەڵک پرسیار باس دەکات دەبێژێک و دەبێ بە من بێژی کام خاک کام ئاخ هی کام نەتەوەیە و نەتەوەیەک چۆن دەتوانێت بە چ شێوەیەک دەتوانێت بە شێوەی ڕەوا لەسەر ئەم ئاخە یاسا چێ بکات و سەروەر بێت زۆر ئاخ هەیە لە جیهاندا و دوو دەوڵەت هاوکات ئیدعای دەکەن کوردستان نمونەیەکی دیکە چوار دەوڵەت ئیدعای دەکەن هەرێکی بەشێکی کشمیر نمونەیەکی ترە فلستین نمونەیەکی ترە کە کێشەی لەسەر و لێرەدا تیۆری سیاسی هیچ وەڵامێکی بۆ ئەمە پێ نییە کە بەمە بێژێ کام دەوڵەت دەبێت مافی ئەوەی هەیە لەبەر ئەوکو ئەو کات دێن باز لە self determination دەکەن مافی دیاریکردنی چارەنووس و مافی دیاریکردنی چارەنووس یەکێک لە خاڵەکانی یەکێک لە ڕەهەندەکانی ئەوەیەک و دەبێ ئەم بە پرسی territory یە بۆ ئێمە ڕوون بکاتەوە ئەمە مناقشانە لە چیەوە دێت لە کێشەیەکی کە دێت هەمان ئەم کێشەیە کە لە تیۆریکانی ناسیۆنالیزمیشدا باسمان کرد ئەویش ئەوەیەک و یەکێک لە تایبەتمەندیەکانی نەتەوە ئەوەیەک و نیشتمانێکی هەیە نەتەوە ئاخێکی هەیە ئەمە لە پێناسەکاندا لە پێناسەی تیۆری سیاسیدا گرنگی پێنەدرابوو یعنی دەیانگوت نەتەوە کۆمەڵێک خەڵکن کە okay کللتورێکی هاوبەشیان هەیە زمان جاروایە ئاین شتێکی هاوبەشیان هەیە کە گریان دەداتەوە ئەمە هەمووی گرنگ بەڵام خاکێکی هاوبەشیشیان هەیە خاکێکی هاوبەشیان ئەف ئەف ئیدا ئەف تەز یعنی ئەم جەنابێت گۆیا ئشتە هەر ئاخێک نیشتمانێک یان هەر نیشتمانێک ئاخێک هەیە ئەف ژی وەک ئەو مەسەلا ناسنامەی دەمە بەحس کرد بابەتان دمژارە ناسنامەی دەمە بەحس کرد ئەف ژی یعنی مەسلەیەک پرۆبلەمەکان ژی. mijareke dîrokî ye an jî ev jî ev wek modernîst dibêjin encama modernîzmê ye. Yani piştî modernîzmê her neteweyekê got ev axa min e an yani beriya wê jî ji xwe zatî mesela Kurd beriya wê jî li vê derê dijî. Aha têdigem piştî belê. Ev meselek çawa? Pirsyarî کات و شوێنە. بەێ. یعنی time و place هاوکات کات و شوێن. بەێ. یعنی من وەکو کوردێک یا وەک گروپێکی بە کۆمەڵ گروپێکی بە کۆمەڵی مرۆیی کو لەسەر ئاخێک دەژین دەبێت چەندە یعنی دەماوان چ قاس لەوێ بژین 100 ساڵ 50 ساڵ 200 ساڵ 300 ساڵ کو خاوەندارەتیە ئەو ئاخە بکەن ئەمە پرسیارێکی زۆر قورسە وەڵامێکی دیاریکراوی نییە لەبەرکو ئەوە لەبەر ئەوەکو مرۆڤەکان دروستە لەسەر خاکێک ژیاون لەسەر ئاخێک ژیاون لێ شەڕ و پێکدادانی مێژوویی بۆ شوێنەکانیان گۆڕدراوە ئەمریکایەکان ئوروپایی بوون کە لە ئوروپای هاتن و خاکی نەتەوە خۆجێیەکانیان داگیر کرد و جێنۆسایدیان کردن لێ پرسیار ئەوەیە ئایا نەتەوە خۆجێیی indigenous people لێرە ئێستا دەکارن بێژن هەموو ئاخی ئەمریکای ئێمەیە دەکارن ئەمە بێژن ئەو قاس ئەمریکاییەکان ئێستا دەبێژن ئەو ئەو کات ئێوە بوو ینی بەری 400 ساڵ لەوە پێش ئەو ئاخەی ئێوە بوو ئێمە کارێکی باشمان نەکرد ئێمە کۆلۆنی بە کۆلۆنی ئێمەمان بە کۆلۆنی کرد جێنۆسایدمان کردن لێ ئێمە نەبووین ئەژدادی ئێمە بوون ancestor ەکانی ئێمە بوون من کە دوای 400 ساڵ لەسەر ئەم ئاخە ژیاوم و منی ژیانی من لەس خۆر لەسەر ئێرە چێ کردووە منیش مافی مافم هەیە لەسەر ئەوێ بژیم جا لێرەدا مەسەلەیەک دێتە پێشێ ئەویش ئەوەیە کو کەی داگیر کراوە ئەمە زۆر گرنگە دوو ئەم داگیرکاریە چ کاریگەریەکی بەجێ هێشتووە لەسەر ژیانی ئەو مرۆڤانە کە ئێستا لەسەر ئەم ئاخە دەژین ئەمە زۆر گرنگە لێرەدا بۆیە دەڵێم دادپەروەریە خاک دادپەروەریە ئاخێ وەڵامی ئەم پرسیارە دەداتەوە کە پەیوەندی نێوان خەڵک لەگەڵ سەرزەمینەکە چییە لەگەڵ نیشتمانەکە چییە ئەگەر کەسێک پەیوەندی لەگەڵ نیشتمانەکەی پچڕابێ پسابێ نەمابێ تازە ناتوانێت دوای 100 ساڵ دوای 200 ساڵ بە شێوەیەکی دروست ئەم ئیدعایە بکە ئەم argument ە بێنێتەوە کە ئەو ئاخە ئی منە ئەم کێشەیە لەناو کورد و ئەرمەنی کورد و ئاشووری بە جۆرێک هەر هەیە لە هەندێک شوێندا دەزانی لە نێوان کورد و ئەرمەنی لە ئەرمەنستان و ئازەربایجان هەیە لە نێوان کورد و ئەرمەنی لە باکووری کوردستان هەیە لەگەڵ ئاشووریەکان لە ڕۆژهەڵات و لە باشووری کوردستان هەیە لە کەسێک ئاشووری کە لەسەر ئاخی کوردستان نەمابێ و و جەماوەریشی نەمابێ و چۆن دەکارێت خاوەندارەتی لەم ئاخەیە بکات ئەمە پرسیارێکە کە لە مەسلەی دادپەروەری خاکدا زۆر گرنگە ئەوروپا بەشێکی لە ئەو وڵاتانە وە کانادا ئەمریکا ئوسترالیا ئەمانە کە ئێستا بزافێک لە ئارادایە بزافی نەتەوە خۆجێیەکان ئەو indigenous nation انە داوای زۆر شت دەکەن جا لەوێدا تا ئەو جێگایە کە جێبەجێ دەبێت من باوەڕم بەوەیە کە دەبێت سەربەخۆ بن ئەگەر سەربەخۆیان بوێت ئەوانە بتوانن سەربەخۆ بن لەو جێگایە و ئەوان نەماون و ئەوان نەماون زانکۆی پەنسیلوانیایە لەسەر ئاخی یەکێک لەو tribe انە دروستکراوە یعنی ئاخی ئوروپایەکان نەبووە لێ ئەم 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 tribe ە بەشی زۆری هەر نەماوە ئێستا لەبەر ئەوەکو لە کلاسی indigenous studies دا ئێمە symbolically هین دەکەین بە شێوەیەکی سیمبۆلیک دان بەوەدا دەنێین ئەم کۆرسە کە ئێمە بەڕێوەی دەبەین ئێستا لەسەر ئاخی نەتەوەیەکی چێ بووە کە ئێمە ئەم نەتەوەیەمان جینۆساید کردووە کاتی خۆی یعنی تۆ لەوێ دەی symbolically recognition ی پێ دەدەی بە فەرمی دەناسی کەوابوو مەسئلەکە ئاڵۆزە بۆ مەسلەی کورد ئەوەیە کە کورد بە شێوەیەکی دیرۆکی و مێژووی لەسەر ئاخا خۆشیاوە کورد legitimately بە شێوەیەکی مەشروع دەتوانێت و ئەو حەقەی هەیە و مافێوی هەیە و بێژێ کە کوردستان ئاخا منە نیشتمانە منە تەنێ ئەم کێشەیە لە شوێنێک دێتە پێشێ کە سنوورەکان تێکەڵ دەبێت ئەوێ پێویستی بە تێۆریەکی تر هەیە یعنی لەو شوێنە کە دەبێتە mixed area بێژین لە شوێنێک کورد و عەرەب یا کورد و تورک یا کورد و فارس 100 ساڵە مەسەلەن لە یەک شاردا بە یەکەوە دەژین ئەمە مناقشەیەکی پر پر ئاڵۆزە بەڕاستی و دەبێت کاری لەسەر بکردرێت لە ڕوانگەیەکی ناسیۆنالیستیە ئەم بە ئاسانی دەکارین بێژین کو ئەمە کوردستانە ترکێکیش دەتوانێت بێژێ ئەمە ترکستانە عەرەبێکیش دەبێژێ عەرەبستانە لێ دەبێت تمشا بکەین کو ئەم شوێنە ئایا بە داگیرکراری بە پرۆسەیەکی دەوڵەتی وردە وردە بە پلان داگیر کراوە ئەگەر ئەمە بێت تۆ دەبێت داوا بکەیت کە ئەمانە لا بچنەوە لەوێ بەش یعنی ئەگەر بەم پلانەوە بەڵام ئەگەر کو بە شێوەیەکی خۆزایی بە بە شێوەیەکی خۆزایی ئەم ئەم شوێنە گیرابێ ئەو کات تۆ مەجبوری دەبێت بێی باز لە فۆرمهای joint sovereignty یا co-sovereignty بکەی بۆ ئەم ناوچانە کاتێک کە باز لە سەربەخۆی دەکەی. مێتۆد هەیە، تێئۆری هەیە بۆ ئەمانە کە کار کراوە لەسەر ئەمە. بەشی territorial reconstruction کە بەشێک لە ئەم شتەیە کە من توێژینەوەی لەسەر دەکەم و حەز دەکەم باسی ئەمە دەکات کە لەم ناوچاوان لەم ناوچانە چ دەتوانین بکەین بەڕاستی تۆ یا دەبێت ئاخەکە لەت بکەی کە partition ە یا دەبێت بەرەو مۆدێلی co-sovereignty یا joint sovereignty بڕۆی کە سەروەری هاوبەش لە ئەم ناوچانەدا چێ بکەیت. بەلێ یا براستێ بەلێ وەک جنابی تە گوت یانی di nav Kurda de ew mesela dîrokî û demê pir zêde hat nîqaşkirin lê mesela axê qet nehat nîqaşkirin yanî hîn jî nayê nîqaşkirin heta îro ew yanî bêqîmetkirina û redkirina dewletbûnê an jî em bêjin ew rexneyên krîtîkên li dewletbûnê tê girtin ew axê hîn jî bêqîmet dike yani ji ber ku gava ku daxwaza serxwebûnê hebe daxwaza dewletbûnê hebe wê ga ji bo wê yekê pêwîst e pêdivî pêşiyê bi hişmendiya axê yani divê hişmendiya te ya axê hebe îrfana te ya feraseta te ya axê hebe ku tu li ser wê axê daxwaza dewletbûnê serxwebûnê bike lê ev çel pênc چەند تیۆری باز بکەم بۆ ئەوە کە تا ئێستا چی هەیە ینی ئەوەندەی کە من تمشام کردووە لە تیۆریەکاندا باز لە پەیوەندی پەیوەندی ئەم گروپە بە کۆمەڵ لەسەر ئاخەکە بەشێکی تیۆریەکان باز لەمە دەکەن و ئەمانە کەوتم لە 2010 بۆم لاوەیە بەڕاستی باز لەمە دەکەن و هەر کەسێک هەر گروپێکی مرۆیی و یەکەم جار لەسەر ئەم ئاخە دەژی و لەوێ دەمێنێتەوە ئەو مافی خاوەنداریەتی هەیە یعنی کورد کە لە کوردستانە دەژی مافی خاوەنداریەتیە بەوە مافی سەروەریە ئەو دەکارەکە jurisdictional right ی هەبێ مافی بەڕێوەبردننی یاسای لەوێ هەبێ ئەمە یەک ئەمە یەکێک لە argument ەکانە یعنی کەسێک کە چێ زووتر چۆتە ئەم شوێنە ئەمە یەک دوو argument ێ تر ئەم argument ێک کە باسم کرد لەلایەن دوو کەسەوە بە تایبەت باسی لەسەر دەکرێت یەکیان مارگارێت مۆرا کتێبی A Political Theory of Territory 2015 تیۆرێکی تر هەیە 2019 A Philosophical Territory A Philosophical Explanation ئانا ستیلز ئانا ستیلز لە زانکۆی پرینستن ئەو هەوڵ دەدا بەرسڤی ئەمە بداتەوە بە شێوەیەک فەلسەفی کە دەوڵەت بۆچی ئەو مافەی هەیە کە لەسەر ئەم ئاخە حکوومەتداری بکە ئەویش هەر لەم لەم ڕوانگەوە تمشای دەکات کە کێ یەکەم جار دەچێ ئەم ئاخە لەسەر ئەم ئاخە دەژیت ئەم ئەمە ئەمە بەشێکی باسەکەیە تیۆری تر هەن وەکو دەیڤید میلەر باز لەمە دەکا و گرنگی پەیوەندی خەڵکەکە لەگەڵ خاکەکە یعنی کللتورێ کوردی کللتورێک نییە کە لەگەڵ لە بیابان دروست بوو بێت پرسپێکتیڤا کوردی پرسپێکتیڤێک نییە کە لەسەر دەریا دروست بوو بێ دەزانی لە coastal area یعنی تۆ دەزانی دەتوانی بێنی بزانی ئەم کولتورە لە نێو شاخ و چیا و بەشێک لە دەشتەکان بەشێکی لە دەشتاییدا بەشێکی لە چیایە لە ناو چەم و دەم و ڕووبار و و ڕەنگدانەوەیە ئەم نیشتمانە ئەم ژینگەیە ئەم ئێکۆلۆژیە لە ئەدەبیات لە چاند لە وێژە لە لە میسۆلۆژی لە شێوازی ژیان و لە معماری و architecture ا خانوەکان لە هەمووی ئەم شتانەدا ئەو environment ە کاریگەری دەخاتە سەر تۆ یعنی لەسەر مرۆڤ و بەم شێوەیە ئەم مرۆڤە attachment و پێوەندارەتی پەیدا دەکات بە ئاخەکە یعنی تۆ نکاریکە بێژیکە ئەم کوردانە هەمی بەیەکەوە هەڵدەگرین ئاخێک هەیە دانبین لەوێ لەسەر ئەم ئاخە دەوڵەتی خۆ چێ بکەن ئەگەر کو genocide یان بکەن هیچ ڕێگەیەک نەبێت تۆ مەجبور بی ئەم کارە بکەی ئەمە باسێکە بەڵام ئەو کاتە کوردبوونەکە دەگۆڕدرێ لەبەرەوەی کە کوردبوون هاوکات پەیوەندی بە ئاخەکەوە هەیە کللتورێ کوردی ناسنامەیە کوردی یەکێک لە ئێلمانەکانی یەکێک لە element ەکانی ئێکۆلۆژیە کوردستان نیشتمانی کوردستان ژینگەیە کوردستان و ئاخ کوردستانەیە کە کاریگەری دەخاتە سەر جۆری بیرکردنەوەی ئێمە لەسەر کولتوری ئێمە و لەسەر شێوازی ژیانی ئێمە و لەسەر خواردنا ئێمە و هەموو ئەم شتانە ئەمە argument ێکە کە لەلایەن دەیڤید میلەر و کەسێکی تریشەوە بەڕاستی ئەرێ بەبڵاوی باس کراوە بەێ یعنی بڕاستی چارچۆڤەیە تەوەریە دەوید میلەر دەیانی ئەو پەیوەندیە کۆمەلگە و ئاخێ باوەرم دە هەمان دەمێ دە پەیوەندیە نیشانەیە پەیوەندیە ناسنامەی و ئاخێژی نیشان دەدە ji ber ku ew tiştên te got yanî ji aliyê edebiyat edebiyatê bigire heta jiyana rojane. حتا میعماریێ حتا ببێژن خوارن و ڤەخوارنێ ئەو ئاخ لەسەر هەموو ژیانە وێ کۆمەلگەی باندۆرێ دکێ کاریگەریە دکێ تەسیرێ دکێ و li gor wê jiyanekê didirûvîne yanî şikil digire û jiyana xwe didomîne. Ji ev karakter jî di heman demê de ev taybetmendî jî dike û karakter jî di heman demê de nasnameyê pêk tîne. Aha, ca min ێستا ببوورە قسەکەت دەبڕم. داوای لێبوردن بەڕاستی لەبیرم دەچێتەوە. لە وتاری قەیرانی ناسنامەدا من باسم لەمە کردووە کە کلتوری نەتەوەیی و ناسنامەی نەتەوەیی بەێ بەرهەمی بەرهەمی ژیانی کۆمەڵێک مرۆڤە بە شێوەی بە کۆمەڵ بە درێژایی مێژوو لەسەر ئاخێک ینی هەم لەوێدا کات گرنگە مێژوو گرنگە هەم شوێنەکە گرنگە لەسەر ئاخێک کە ڕۆژانە بەیەکەوە پەیوەندیان بووە ینی گرێدایی لە نێوان کولتور و ناسنامەی نەتەوەی لەگەڵ ئاخەکەشدا هەیە.